هاوڕیانی ژام کاتتان باش بۆ بولبول شیعری مامۆستا عەبدوڵڵا گۆران کاریگەری شیعری ڕۆمانسی ئینگلیز لەسەر مامۆستا گۆران گەلێک دیارە لە زۆربەی شیعرەکانیدا ئەم کاریگەریێ دەبینرێ هەڵبەت تەنیا لە دوو شیعردا خۆی ئەم کاریگەریێ دەزنیشان دەکات یەکێکیان شیعری بۆ گوڵی لاولاوە کە ناڵێ کاریگەری کام شاعیر و یان کام شیعری لەسەر بووە دووەمیان بۆ بولبول کە دەنووسێ بە ئیلهامی شیعرێکی شاعیری ڕۆمانسی ئینگلیز پێرسی بیش شێلی نووسیوێتی شیعرەکەی شێلی بە سەردێڕی تۆ سکای لارک نووسراوە ئەم بەشە دەربارەی شیعری بۆ بولبولی مامۆستا گۆرانە من ڕێبوار فەتاحم بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیریە سوپاسیەوە دەکەم گەر سەبسکرایبیم کەناڵە بکەن و بە هاوڕێکانتانی بناسێنن ئەم شیعرە لە دیوانی فرمێسک و هونەری مامۆستا گۆراندا کە لە 1968دا شەش ساڵ دوای مەرجی مامۆستا گۆران بڵاوبۆتەوە گۆران لە دەوروبەری 1904 بۆ 1962 ژیاوە تەنیا 58 ساڵ لەگەڵماندا بووە دیارە ئەمە پرۆژەیەکی کەمێک ئاڵۆزە بۆیە پێویستە پلانی بۆ بکەم ئەم بەشەم تەرخان کردووە بۆ شیعرەکەی مامۆستا گۆران توخنی ئەوەی شێری ناکەوم شیعرەکەی شێلی وەردەگێڕم و شرۆڤەی دەکەم لە بەشێکدا لە بەشێکی دیکەدا پەیوەندی لە نێوان هەردوو شیعرەکەدا دەبەستم دیارە مامۆستا گۆران شیعرەکەی وەرنەگێڕاوە تەنیا بە ئیلهامی شیعرەکەی شێلی نووسیوێتی بۆیە بە چاکی دەزانم گەر بتوانم پەیوەندی لە نێوان شیعرە خۆڕسکەکە و ئەوەی مامۆستا گۆراندا بدۆزمەوە پرۆژەی لەم جۆرە نەکراوە ئەمە هاوکارمان دەبێ بۆ تێگەیشتنێکی باشتر لە گۆران هەروەک داوام لێکرا بوو شیعرەکان وەک بەشی سەربەخۆ دابنێم هەندێک لە هاوڕێیان دەیانەوێت دوای گوێگرتن لە شرۆڤەی بگەڕێنەوە بۆ شیعرەکە ئەو داوایم هێنایە جێ لێرەدا شیعرەکە بە سەربەخۆ ناخوێنمەوە تەنیا شرۆڤەی دەکەم جا هیوادارم بەر لە گوێگرتن لەم بەشە جۆتان لە شیعرەکە خۆی ببێت دەنا تێگەیشتن لە شرۆڤەکەی من بەبێ گوێگرتن لە شیعرەکە کەمێک سەخت دەبێ ئێستا بە چەند سەردێڕێک شیعرەکە شرۆڤە دەکەم قافیە شیعرەکە مەسنەویە یان جووت قافیەیە واتە هەردوو دێڕی بەیتەکە قافیان دێتەوە بۆ نمونە لە دوو بەیتی یەکەمدا مامۆستا گۆران دەڵێ ئەی باڵداری ئێسک سووک بولبولی دەنوک بچووک باخچەوە باخچە ئەفری و چانێکی لێگری کەواتە ریتمی شیعرەکە ئەی ئەی بی بی سی سی بەو جۆرەیە کێش کێشی بڕگەیە هەر دێڕەی حەو بڕگەیە بەیتەکە چواردە بڕگەیە بۆ نمونە لە دوو دێڕ یەکەمدا گەر بمانەوێ بڕگەکان ببینینەوە بەم جۆرە دەیخوێنینەوە ئەی باڵ داری ئێ سک سووک بول بو لی دا نوک بچووک حەوت بە حەوتە ئەمە کێشێکی زۆر بڵاو نییە زۆر کەم بەکاراتوە تەنانەت فۆکلۆریش دە یان هەشت بڕگەیە بۆ نمونە بینێ بان دڵم پەنجەی شمشاڵێ بێبەشم مەکە لە خەت و خاڵێ ئەوە دەیە فۆلکلۆری هەشت بڕگەیش گەلێک زۆرە بۆ نمونە قەسم بە دوو چاوی مەستت بە جووتێک ئەبرووی پەیوەستت دەبمە بازن لە بۆ دەستت ئەمە هەشت بڕگەیە هەوت بڕگەیی کەمە حەسەن زیرەک لێیچێ لە گۆرانیەکانیدا کە ڕەنگە خۆی بەندەکەی دانابێت ئەڵێ ئەی چی بکەم نیمە چارە دڵ عاشقە و بێقەرارە یاری خۆمە و لێم بێزارە ئەمە حەوت بڕگەیە بەڵام بەڕاستی فۆکلۆری حەوبڕگە کەمە گەر بە هەڵەتدا نەچوو بم تەنیا یەک شیعری دیکە هەیە کە مامۆستا گۆران کێشی حەوبڕگەی بەکارهێناوە ئەویش شیعری هاوڕێم بێکەس کە بۆ مەرجی فایق بێکەسی شاعیری نووسیوە لە ساڵی 1948دا بێکەس لە 1905 تا 1948 ژیاوە و لە تەمەنی 43 ساڵیدا دواکۆچی کردووە هاوڕێم بێکەس شیعرێکی درێژە لە شیعری بۆ بولبول درێژترە 74 بەیتە واتە 148 دێڕە ئەمە سێ بەیتی یەکەمێتی ئەی فریشتەی شیعری جوان کۆستی کەوتووی هەردووکمان بۆ ئەم جارە بێکەسە کەوتمان بێکەس بەسە شاعیرێک بوو فەنان بوو ئەدای خوڕ خرۆشان بوو ئەمیش شیعرێکە کە دەکرێ بە هەند وەربگیرێت
شعره کدیدی شی فلسفی بوجیان تیدایا و کو شعری بو بلبل هر 58 بیتی شعره کی ما مستگوران گفتوگویا لگل سروشتا که بلبل نونریتی لنوانی ام گفتوگویا دا ما مستگوران دو خیمروف بون دا در ریجه به همو آزارو ناخوشیو ترسو دل راوشیو گمانی کوا وک بلیت سیگوشیک دروز دکات لنوان سروشت که بلبل نونریتی مروف که ما مستگوران خوی نونریتی لگل بحره دا بحره بکار هینیت بو اوی که پیشانی بعد مروف یا خوی وک سروشتی پی نکرد چونکه وکو سروشت آزاد نیا او خمونی گرانی ام حیتی سروشت نیتی من شعرکی ما مستگوران دکم با پینج رهنده و استا یکی که او رهندانا داد رجم رهندی یکم دوانز بیتی سرطایا لیرد ما مستگوران وصفی بلبل دکات چون آزاد است چون بهره هنری بالایا گران سری سرماوا له هنری بلبل اسا ام بشد خوینمو ای بالداری یا سکسوک بلبلی دنوک بچوک باخچه با باخچه افری و چانیشی لی اگری کم سرچل دلت گرتی دنجی لی حال ابری کم آواز شیرینا روناچی و نشعی جینا بچوار دوریا اپجینی دنیا پی اکنینی لو گرو پچکولانا ام نغمه برزو جوانا چون دیت در چون ارجه واجه نسمه هوشم جه یا او تو اسقال دلا چون اون دبکولا یا چون او نختمیشکا بو فن بوا ببیشکا چون تخوا چون ای بلبل ای بالداری بهرزل نپرید ن انسانی نقتابی فنانی کام بستا کام گورانی سحری روتا ای زانی وقت دی بینین ما مستگوران گلک سرسام با بلبل یا بسروشت رهندی دو هم چوار دا بیتا گوران هنری خوی لبردم اوی بلبل دا بکم دا زانیو دا جیرتو با سیهو کار یکم گوران بشو شعر دنوسیو بروش کار دکات من دویک ناتوانیت وک بلبلیشی آزاد هنر من بی دوام جانی گوران پر لخمو فرمیسکا در فتی پی نادات دا هنر بی یان کش بین بید سیم یزدانی گوره با گوران خوی دلی او بهرهی با بلبلی داوا با گورانی نداوا گوران ری نمائی بلبلیش دکا پی دلی گرخاون بهرهیشی بالایت نابی لخود بایی بیت استان بشتر لشعرک دخوین مو منی جلی خوم همیشه شعرم کردوا با پیشا وقتو بلام امو او یکم روژه دوام شو شعری من کامیان چابه ام جابه فرمیسک نابه هر خمو هر هناسه یادو اندیر شو تاسه شعری تو گجنمونه آوی سرچاوی رونه سربست ارواو خوریده امیان لچوه او لچوه ام شیرینی او تالی ام فصاحت او لالی امیان آوازی شادی او یان نوزی بربادی بلان بلبل آزایی او یه نبی بایی بم بحرو بم هنره اگر یزدانی گوره لو نعمتی پیداوی توزیشی نکتواوی بم شاعر هجاره رواب دیایا دیارا منیج لتو زیاتر پسند کرو جو لیگر سری بو کچا کردم سجده ابرد وگ بردم دیارا ما مستگوران لیر دادالی که ام سجده بو هنری بلبل بردوا دیارا سجده بردن مانای اویا که بلبلی لا پیروز بوا اما زوگ رنگ کاتی که ام شعره بشعرکی شیلی و دبستینو رهن دی سیم 15 بیتا ما مستگوران جوریک لبرنگار بونوی تیدای لمرهنده دا روبروی بلبل دا بیتاوا بویلیگ داداتاو که بچه و کاریک اموک اوی پینا کرد لرهی وصفی بلبلو هجاری جیانی خوی دردخات نک هجاری مادی بلکو هجاری لزور لیانی جیانو ایسا امرهنده دخوین موا منیش درونم شاد بی ملم لبند آزاد بی دورو پشتم گلزار بی عمرم یکسر بهار بی برالابم بالدار بم دور لمینتی شار بم پرداخی آوم گل بی جی حسانوام چل بی خواردنم جلو برگم با آبروم خوینی جرگم نبیت مال لسرم بیم ند بیو بی شرم دلم اوانده مز بی کنجه نبی کپست بی عشق مگ عشق پاک بی پر لحی و روناک بی
ئەبەدی بێ و پرجۆش بێ ئەوەندەی تۆ خۆش بێ منیش ئەی مەلی پیرۆز بە یەک چریکەی پرسۆس بەستەی وات بۆ خوێنم کە جوان جوان بلەرزێنم ڕووی کام گۆمشین و مەنگا کام درەخت شۆخ و شەنگە کام شاخ کە سەخت و بەرزە بیخەمە بوومە لەرزە کام ئاسمانە بێ بنە ناخی پڕکەم لە شنە یا کام دەریاز وە قوڵە بنی بخەمە جووڵە وەک دەیبینین مامۆستا گۆران لێرە بەرەنگاربوونەوەیەکی توندی تیایە لە بەرامبەر بولبولدا کە پێڵێ ژیانی بلبل لێک دەداتەوە لە بەرامبەر ژیانی خۆیدا بەو نمونە بلبل پەرداخی ئاوی گوڵە جێی حەسانەوەی چڵە لە ڕەهەندی سێدا مامۆستا گۆران وەکو خودی خۆی لەگەڵ بولبول دەدووە لە ڕەهەندی چوارەمدا بە دوانزە بەیت مامۆستا گۆران خود جێ دێڵێ و دەبێ بە مرۆڤ مرۆڤ بوون یان دۆخی مرۆڤ بوون بۆ بولبول لێک دەداتەوە دەیکات بە هۆکار بۆ ئەوەی کە ئێمەی مرۆڤ ناتوانین وەک بولبول بەهرەدار بین دۆخی مرۆڤ نیگەرانیە شڵەژانە پرسیارمان زۆرە و وەڵاممان نییە گۆران لەم بەشەدا کۆمەڵێک پرسیار دەکات زۆربەیان پرسی فەلسەفین لەوەتی ئێمەی مرۆڤ بە ئاگاین ئەو پرسیارانەمان هەبوو ئێستا دەیخوێنمەوە بەڵام داخی داخانم من مل نیم و ئینسانم لە دڵ لە مێشک یەزدان بەخشیوێ بە ئینسان چەشنێکی زۆر لای ڕەشبین بۆ دنیای ژیان دنیای ژین ئێمە عمرمان تا سەر ئەندێشێ و دەردی سەر ترسە و تاسێ و پرسیار یەک لە شوێن یەک سەد هەزار بۆچی زاین کەی چۆن ئەمرین چیمان لێدێ کە مردین چی ڕاستە چی درۆیە کام شت ئەنجام کام هۆیە یان تەنانەت بۆ چەگرین فرمێسک لە چاو بۆ چەسڕین ئیتر لەم چەشنە پرسیار یەک لە شوێن یەک بە قەتار ئەمیان ئێخەمان نەگرێ جوابی ئەممان پێنادرێ ئەوی تر دێتە پێشێ ورد ورد ژیانمانە کێشێ وەک دەیبینین مامۆستا گۆران کۆمەڵێک پرسیار دەکات کە ڕاستییەکەی وەڵامیان نییە هەموو پرسیاری فەلسەفین کە مرۆڤ لەوەتەی هەیە لەوەتەی بە ئاگایە ئەو پرسیارانەی هەبووە بەبێ ئەوەی وەڵامی هەبێت ئەم پرسیارانە ڕەنگە بوون بە بنەما بۆ فەلسەفەی مرۆڤ یا بۆ ئاینی مرۆڤ لە ڕەهەندی پێنجەمدا یان لە دوار ڕەهەندا کە شەش بەیتە مامۆستا گۆران وەک بڵێیت گوزارشت لە مرۆڤ بوون دەکات هەموو شێعرەکەی کۆ دەکاتەوە لەوەدا کە بۆچی ئێمەی مرۆڤ دەسەڵاتێکی وامان نییە و ناتوانین وەکو سروشت بەهرەدار بین ئێستا دەیخوێنمەوە ئەی بولبول هەژار خۆمان بێدەسەڵات پرگومان بە دەشتی ژی ناوێڵین لەو جێگایی جێی دێڵین هەچکوێ ئەچین بیابانتر جێگای ترس و گومانتر ئەی وەستای بەستەی شیرین ئێمە هەتاکو ئەمرین یانە پرسین یانە گرین ئیتر چلۆن بخوێنین وەک تۆ وە گشت سەرخۆشێ پیاڵەی دڵخۆشی نۆشی ئەوە کۆتایی شێعرەکەیە وەک دەیبینین ئەمە شێعرێکە بەدیدێکی فەلسەفیەوە بۆ ژیان کە کاریگەری شاعری ڕۆمانسی ئینگلیز شێلی تەواو لەسرە وەک لە بەشەکانی داهاتوودا دەیخەمە ڕوو هیوادارم توانی بێتم لایەنێکی شاراوی مامۆستا گۆران بە ئێوە بناسێنم مامۆستا گۆران لەم شیعرە درێژەدا کە 58 بەیتە توانیوێتی لەڕێی گفتوگۆ لەگەڵ سروشتە دۆخی مرۆڤ یا دۆخی مرۆڤ بوون لێک بداتەوە بەبێ ئەوەی هیچ چارەسەرێکی ساکار پێشکەش بکات چونکە ئەو پرسیارانەی کە لەم شیعرەدا هاتوون پرسی قوڕی فەلسەفین بەڕاستی چارەسەریان نییە ئەوەتەی ئێمەی مرۆڤ بە ئاگاین ئەم پرسارەمان هەیە لە هەموو تافێکی مێژووشە بە جۆرێک لێیان نزیک بووینەتەوە کە هەرگیز نەمانتوانیوە تیان بگەین من زۆر سوپاسیەوە دەکەم کە لەم بەشەدا هاوڕێم بوون هەتاکو بەشێکی دیکە ئارام و بەختەوەر بن لەگەڵ ڕێز و خۆشەویستی ڕێبوار فەتاحان.